بە مەبەستی فشارخستنە سەر حکومەتی هەرێمی کوردستان بۆ باشکردنی ژیانی خانشینانی پێشمەرگە و مەدەنی ڕۆژی یەکشەم بەرواری 18/6/2017 کۆمیتەی محەلی گەرمیان بە پاڵپشتی ڕێخستنی کەرار و ڕزگاری حزبی شیوعی کوردستان دەستی بە هەڵمەتێکی واژۆ کۆکردنەوە کرد وەک شێوازێکی نوێی مەدەنیانی خەبات بۆ باشکردنی ژیانی خانشینانی هەرێمی کوردستان کە دەمانەوێت بە فیعلی خزمەت بە هاوڵاتیان بکەین ئەو هاوڵاتیانەی کە بە بڕوای ئێمە کە خانەنشین ئەبێ حکوومەت پەراوێزی ئەخات ئێمە وەک حزبی شیوعی هەست بەو مەسئولیەتاکەین کە ئەو پەراوێزخستنە ئێمە پشتگیری ئەکەین بۆ ئەوەی ژیان و گوزەرانی بەرەستان چاک بکرێت خانەنشینان پشتگیری لە خەباتی مەدەنیانەی حزبی شیوعی دەکەن ئەندامانی حزبی شیوعیش دووپاتی دەکەنەوە کە لە گرتنەبەری ڕێگەی مەدەنی بەردەوام دەبن بۆ داکۆکی کردن لە مافی خانەنشینان پێشنیاری زۆر جوانە و ئێمەش ئامادەین لەگەڵ تاین هەرچی داوا بکەن ئیمزا بەسەر چاو ئامادەین پشتگیریتان لێک باوکم پارەکەمان 250,000 شەهیدی هاوڵاتیە وەڵا بەس هیچ ناکات وەڵا من یەژم دەستخۆشی لێ یەکەم و پشتیوانیەکەم ئێمە وەک حزبی شیوعی کوردستان هەڵساوین بەو هەڵمەتە دیارە بە پێداویستیەکمان زانیوە کە ئەبینین وەزعی خانەنشینانی هەرێمی کوردستان بەعام بێ جیاوازی زۆر لە بارودۆخێکی خراپدایە بەڕاستی ئەو چین و توێژە یەکێکە لەو چین و توێژانەی کە زۆرترین غەدران لێکراوە خانەنشینانی سەربازی و مەدەنی و کەسوکاری شەهید و ئەنفال کراوەکان بۆیە ئێمە وەک حزبی شیوعی کوردستان بارەیەکی خۆمانە زانین خزمەتێکی ئەم چینە بکەین ڕاگەیاندنی هەڵمەتی نیشتیمانی حزبی شیوعی کوردستان لە سەراستی هەرێمی کوردستان بۆ باشکردنی ژیانی خانەنشینان لە کاتێکدایە کە هێشتا پێنج حزبەکەی حکومەتی هەرێم خەمی دابەشکردنی پۆستیانە لە نێوان خۆیاندا لەسەر ئاستی باڵا و نێوخۆییدا بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان